بنای خوای بخشنده و مهربان خنکاران و برزانی خوشویستی بینر و بیسر سلام علیکم با حلقه کی تر لزنجیر بابتی خالکان و تایبتمندی گفتگو و کسایتی اکادمیک و کسایتی و گفتگو غیر اکادمیک گیشتی نوا خزمت دان لحلقه پیشوا باسەکە گەیشت بەوە کە گفتوگۆ وەکو خاڵێکی گرنگی ڕەفتاری کۆمەڵایەتی بەشەر دوو تەوەری هە گفتوگۆی بێ هەدەف گفتوگۆی با هەدەف لە گفتوگۆی هەدەفدارە چوار شێوەمان بوو گفتوگۆی معنا محور کە بۆ تەفاهم بوو گفتوگۆی حەقیقەت محور و اکتشافی کە زۆرتر لە بابەتی علما بەدوایە ئەڕۆین و لە زانستا ئەم دوانەمان شی کرد و ئەم جار گەیشتینە خزمەتتان بۆ گفتوگۆی تەوافقی کە لە بینی دوو کەس دوو شەریکە دوو کۆمەڵگا دوو زانکۆیی دوو مامۆستا و هەر کەسێکی ترا دەست پێکات و هەدەف لەم گفتوگۆ ئەوەیەکە لە بەرژەوەندیەکە لە فایدەیەکە ئێمە چۆن شەریک بین چۆن هەردوو لا بتوانین براوە بین هیچ کاممان دۆڕاو نەبین چۆن پێکەوە هاوبەش کار بکەین چۆن جیاتی بە یەکتر بکەنین پێکەوە بکەنین چۆن جیاتر یەکتر بخۆین و یەکۆ بخۆین و چۆن ئەگەر ژیانی خێزانیە هاوسەری یەک بین نەک هاوشەڕی یەک و ئەگەر لە علم و زانستا هەوڵەدەین هاوکاری یەکتر بین نەک دژمن و بەرخەڵستی یەکتری بکەین بۆیە ئەم گفتوگۆ محوەرەکەی فایدە محوەریە هەوڵ بدەین فایدەی یەکتری زۆر بکەین بەرژەوەندی یەکتری زۆر بکەین ئەگەر ناتوانین بەرژەوەندی زۆر بکەین هەوڵ بدەین خەسارەکان کەم بکەین و بەرگری لە زەرەرەکان بکەین ئەم گفتوگۆ لانی کەم دوو کەسی واتیە یا کەسێک تەکی چتێکە یا کەسێک تەکی شەریکەیەکە یا کەسێک تەکی کەسێکی ترە پێویستە لەسەر بەشکردنی سەهمیان لەسەر بەشکردنی ماڵ لەسەر بەشکردنی پلە و مەقام لەسەر بەشکردنی چتێک پێکەوە هاوکاریەک دەست پێ بکەن ئەم هاوکاریە دووبارە پێویستە بە شێوەیەکی زانستی بیکەین یعنی وەکوو کەسێکی ئاکادمی خاڵەکان وا هاوکاری تیاکەین ڕوونی بکەین و سەریح و ڕۆشن شتەکان بێژین بۆ یەکتری ئەبهام نەیڵین و وشەکان چەندین مانە ئەگرنە بەر کام مانایان مەبەستمانە بخێنە پێشچاوی یەکتر تا تەفاهم دروست بێ یعنی تا گفتوگۆی ئەووەڵ جێگەی خۆی برێ یعنی معناکان جێگەی خۆیان برن لە یەک حاڵی بووین ڕۆشن و وازح وێت شتەکە تا لەسەری قەرارداد بکەین و وریا بین نابێ لەم گفتوگۆ ڕەفیقمان دۆڕاو بێت چون ئەگەر دۆڕاو بێت گفتوگۆکە ئەپچڕێ و ڕەنگە بچوە بۆ گفتوگۆی نەوعی چوارم کە تا ئێستا باسمان نەکردو و گفتوگۆیەکی ئینسانی نییە بەڵکو ئەبێ هەوڵ بدەین بە شێوەیەک محاسبەی هەزینەکان و فایدەکان بکەین ئەوەی کە تێچووە و ئەوەی کە داهاتە کە تێچوو داهات بە لای داهاتی هەردوو لاغا سەرکەوێت تا هەردوو لا ڕازی بن و خۆشحاڵ بوون بنیادی ئەم گفتوگۆ ئەوەیە ناوێ بەرانبەر لا ببین حەزوی بکەین بیکوژین بیبڕین بێڕێزی پێ بکەین دای بەزێنین لاواز و زعیفی بکەین چون ئەگەر بیکەین هیچ داهاتەکەمان لە بین نەچێ ڕەنگە تێچووەکەیش لە بین بووین بۆیە لەم گفتوگۆ کە لە کۆمەلگا دەست پێکات بەرژەوەندی خۆت بەرژەوەندی کۆمەلگا بەرژەوەندی زانست بەرژەوەندی ئاین کاتێکە بەرچاویەکەی ئەبێ بەرانبەرەکەیشت هاوکات تەکیا بەرچاو بکەی و وریابی ئەخلاقدا نەبەزێ و بەرانبەر دۆڕاو نەبێت و ئەبێ لە دۆڕانی خۆیشت خۆت بپارێزی لەم گفتوگۆ زۆرترین شتێکە بەرچاوکرێت ڕەوشتی ئەقلیە ئاقلانەس ڕەنگە شتەکە زانستی و علمی نەبێت بەڵام ئەبێ منتقی و ئەخلاقی و ئەقلی بێت ئەقل وەسیلەی تەشخیسی دروستە ئەقل
ابزاری وجدانه که هلسنگاندنی پیکین عقل شتێکە لە بینی من و بەرانبەر ما تفاهم دروسکات رضایت دروسکات اگر کلاون نین سری یکتری اگر بە راشکاوی و بە راستی قسە بکەین ئەم گفتوگۆ ئەتوانی یارمەتی هەردوو لامان بکات بۆ سەرکەوتن.